ئای زۆرن ئەوانەی وەک من لەو ژیانەی کز و ماتن، دڵیان بە هیچ خۆش نییە بۆ مەرگ باتن، خەریکە خەم و عەسرەت هەموو گیانم دەخواتن، بەسەر مندا دەبارێ هەرچی بەڵا و ئافاتن، خوایەکەینێ هەزەل دێ ڕوحی شیرنم دەباتن، لە داخی ئەو کەسانەی فێری درۆ و کلاتن، خەڵکی دەورانی ئێستا زۆر بە یەک تەبیاتن، باوەڕیان بە یەک نییە هەمووی بێ قەناعەتن، ئەوڕۆ ئەگەر هەبوون بووی خەڵکی هەمووی براتن، لە دەورەت خڕدەبنەوە هەرچی دایە عولاتن، ڕوو دەکەیتە هەر لایەک وەکو سێبەر لە دواتن، بۆ ئەوەی دۆستاتیت کەن چەندین کەس باواتن، چاوەڕێی قسەی خۆش و گفت و گۆ مەرعەباتن، هەرچی تایشیان پێت بی دایم و ساعت دەلاتن، کابرایشی پێت نەما بەجێت دێڵێ و دەڕواتن، بۆ بەهێز و بارانی ئەو بەندانم خەڵاتن، یاخوە تاڵی نەبینن هەتاکو لە حەیاتن، بەهێز و بەڕێزیش لا هەموو شتێ قەپاتن، بۆ بەهێز و بەڕێزێک دۆستی ئینزیباتن. ئای زۆر زار لە خۆم دەپرسم بۆچێ خۆت ماندوو دەکەی، کەینێ بیر دەکەیتەوە و چاو لە ڕابردوو دەکەی، هەتا کەی دۆستایەتی کەسانی دوو ڕوو دەکەی، بۆ لە خەڵکی دوور نابی ساتێ خۆت ئاسوو دەکەی، ماندوو بوونت بەلاشە هەرچەند هاتوو چوو دەکەی، ژیانت بەخەم ڕۆی چی لە داهاتوو دەکەی، خۆت فەوتان بۆ دۆستانت چی بوو کەلک و سوو دەکەی، زۆر عەیفە دۆستایەتی خەڵکی بیابڕوو دەکەی، بەستامەتێ بەهێزی ئەو جارەم عەفوو دەکەی، چون باران کوڕی تۆیە عاسڵ بێ مەقسوو دەکەی، بۆ بارانی بەهێزی لێرە نێو وجوو دەکەی. ئای مەودای ئاواتەکانم گەلێ دوور و درێژن، خەم و عەسرەت و گریان بۆ من ئاشنای لە مێژن، مەی و بادە و مەیخانە بۆ دەردی من ساڕێژن، خوایا و تاڵیای من دیم دۆستەکانم نەیچێژن، لە دەردی من تێناگەن هەڵچینم فام و ژێژن، لێم ڕوونە دۆستەکانم قەت چاکم پێ نابێژن، ڕووبەڕووم زمان لووسن قسەی خۆش هەڵدەڕێژن، بایە درۆ بەندە لەسا هەر خەریکی ڕاوێژن، دەزانم لە دەستیان بێ بە زیندووی دەمنێژن، ڕووڕەشی بۆ ئەوانەی پیلانم بۆ داڕێژن، باش بن لە بەناوی من هەر خەریکی کاوێژن، بۆ بەهێز و بەڕێزی بۆ من ئاشنای دەمێژن، بۆ سیداد و ئارامیان زانم چیم پێ دەبێژن، زانم چیم پێ دەبێژن. ئای زۆر کەسەن لێم دەپرسن لەبەر چێوە گۆڕاوم، لە گشت خەڵکی بەدوورم وەکو جاران نەماوم، بەڵام هیچ کەس نازانێ چەندە زەرگ سووتاوم، داخی بەعزە خەڵکێکی دەرناچێ لە هەناو، من کە ئاماز یاخیمەم لە کوردستان ناسراوم، یاخیمە لەو زەمانەی دژ بە خەڵکی ناپیاوم، نەفرەت دەکەم لەو کەسەی بە بوختان وێنی ناوم، حەز ناکەم دوور و نێزیک شێوەی بێتە بەرچاوم، هەتا ئەو ڕۆژەی دەمرم هەر یاخیان نازاوم، لەو ڕێبازەی لانادەم هەتا ئەو کاتەی ماوم، ئەو شۆ زۆر دڵم خۆشە لە لای بەێز خۆش ناوم، چون باران کوڕی تۆیە با نەڵێ ناینی ناوم، بۆ بارانی بەهێزی بۆ تۆ سەر لە پێناوم، دەیڵم بۆ کاک بەڕێزی با زمانی پاراوم، سیدادی مامەهادی چاوی بڕیتە چاوم، زەکەریا سێتاقانی سوکەین گۆمە تاماوم، بۆ ئەمەی سێتاقان لە خزمەتیان وەستاوم، شاد بێ مؤمن تاقانە ئەو شۆ دەڵێی شێواوم، بۆ مؤمن تاقانەی لە خزمەتیان وەستاوم. زۆر بێزارم، زۆر بێزارم لە هونەر، زۆر پەشیمانم لەوەی ئەو ڕێگایم گرتە بەر. ئای بێزارم، زۆر بێزارم، زۆر بێزارم لە هونەر، زۆر پەشیمانم لەوەی ئەو ڕێگایم گرتە بەر. بە خودا و بە پێغەمبەر وەستاوم دەستە و نەزەر، ئەو ناوەی ئەو ڕۆ هەمە لێم بووە بەژانە سەر. پەشیمانم نازانم چۆن خۆمی لێ بێنمە دەر، دوور لە خزم و کەسانم دەناڵێنم بێخەبەر. لەو ڕۆژەی دەستم پێکرد هاتمە مەیدان و سەنگەر، حەز دەکەم ئەو پەیامم بگاتن بە دەوروبەر. هەتا ئێستا مێناوە پشتم نەم بۆ یەک بەشەر، هیچ کەس پاڵپشتیم ناکا چی بکەم ئەمنی قەلەندەر. بەخوای سیقەم نمایە بە یەک دۆست و برادەر، بیلا هەر دۆستی خۆتە لە پشتم دەدا خەنجەر. ئیلاهی بەندەی تۆمە بۆ بۆ من وایە قەدەر، هەتاکەیا خەرچێشم لە دەست کەسانی سەفەر. ئای سیدادی ماماری دانیشتیم بەرامبەر، ئای شادی وەیس خۆش ناوی باڵ دەگرم وەکو کۆپتەر. سونباران کوڕی تۆیە ئاگای لێ بێ پێغەمبەر، بۆ بەڕێز خۆش ناوی بەسەر چاو بەسەر سەر. شادی ئەرکەن کافیە لەوی نابم بێخەبەر، بۆ مالیک عەزابی ناوەکەی دەخەمە سەر. خوانێ عەبدوڵڵا گورگە وەک تازی دەیکەم لەسەر. ئای بە یادی مامە هادی ئاگای لێ بێ پێغەمبەر، هادی عازی نادری ئاگای لێ بێ پێغەمبەر. ئەمن هادی خۆش دەوێ سوێن بە خالقی ئەگەبەر، سیداد ئاگات لێ بێ زوو زوو دەچێ بۆ سەفەر، زوو زوو دەچێ بۆ سەفەر. پێم ناڵەی بێوەفاوم بۆچی دڵم دەشێنی، وەکو جاران نەماوی ئێستار نەمدوێنی. لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەر دێنی، دەزانم باش دەزانم ڕۆژەک گێدەم فەوتێنی. هەر کاتێ نیگان دەکەی بەناس چاوت هەڵدێنی، یان بەخەندەوە دەدوێ دەست بە زولفت دادێنی. دەسمە نێو دنیای خەیاڵ ئاگام لە خۆم نامێنی، هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ خۆتی دەنوێنی. ئێستاش گەر خۆشت دەوێم خاوەن وەفا و بەڵێنی، تەنیا لوتفێم فەرموو ئیمشەو دێمە خوازبێنی. شەرتە لە پەنجەت دەکەم ئەڵقەی تازەی بوشێنی، بەهێزە سووریدایە ئەو یادگاریە دەمێنی. بۆ ئاپۆی سمایلی کوڕی مەرد خۆ دەنوێنی، شادی کاکە ئاپۆیە هەموو ئەو شارەی دێنی. ئاپۆی سمایلی بەندە بەندان پێک دێنی، ئەو بەهێزم بۆ شاد بێ ئەو بارانم بۆ بمێنی. بۆ بارانی بەهێزی خوا لە بابی نەستێنی، خوایە باران گەورەوی بەهێز ژنی بۆ وێنی. حتمما لە بۆ شایەکەی خۆ ئامازی ئەخیرێنی، خەڵکی هەڵدەپەڕێنی. ئای لەبەراو بەژنەت دەمرم هەڵچوە دەڵێی چنارە، لەبەراو کەسگەت دەمرم ڕەشان دەڵێی ڕەشمارە، لەبەراو چاوت دەمرم چەندە مەست و خومارە، لەبەر سەرگوڵمەت دەمرم دەڵێی گوڵی بەهارە. ئات و ئارەزوومم بۆژێت ببم بەگوارە، شێت شەیدە جوانی تۆم ئەو خوای ئاگادارە. بەبێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە، خۆشترین کاتی ژنمم کاتێک کە تۆم لێ دیارە. دەست هەڵناگرم لە باڵت بمبەنە پای سێدارە، باڵای تۆ بۆ من نەبی زێدێڵم ئەو هەوارە. کە دوورم لە چاوی تۆ ژینم وەک ژاری مارە، لە نێرمە خوازبێنی تۆ چیم خزم و کەس و کارە. لە خۆشی ئەو سیدادەی باڵ دەگرم وەک تەیارە، بۆ بەئێز خۆش ناوی ئەو بەڕێزم لێ دیارە. بەندیارم زیرەشە دەمێنێ ئەو یادگارە، ئەمە یازی وای بەناو بانگل لەو شارە. زەکەریای سێتاقان بۆ من جێی ئیفتیخارە،. ئەو موئمینەم خۆش دەوێ بەناو بانگە لەو شارە، ئەو خوایە لێت بەدوورکا هەرچیەکی چاو زارە، بۆ ئەڕکان کافیە دایڵێن چارم ناچارە، لەبەر مالیک عەزابی دای دەکوتم وەک گەوارە. ئای هەزار خۆزگەم ئەو خاڵەی وا لەسەری کوڵمەتە، هەمووی لە تا جوانیتە، زەرگ و دڵم لەت لەتە، شێوەک من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە عەسرەتە، بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتە، لە دارەی ئەو دنیای شێوەک و من نیگبەتە، من و تۆ لە یەک دوور بۆ یەک نابێ زەحمەتە، نازانم بۆ ئەو خەڵکە بەم و تۆ ناڕەحەتە، هەر کەس دوو دڵان لێک دەکا هەر قابیلی نەفرەتە، جوانی ئەو هەم نەدیوە لە ناو ئەو مەملەکەتە، هێمن بن لە شەینێدا ئەو دانیشتنە تایبەتە، ئەوەی تەسویڕم دەکا ئەو شۆمامە هەڵمەتە، بۆ مالیک عەزابی ئەو کوڕە بلیمەتە، خوانێ عەبدوڵڵا گورگە هیوای گەل و میللەتە، بۆ ئاپۆی سمایلی خۆشم دەوێ هەڵبەتە، سیدادی مامە هادی پایەدار بێ خوایە چون لە حزوورەوە ئەوەتە، ئەو خوایە لێت بەدوورکا هەرچی خەم و خەفەتە، هەرچی بەڵای نەگبەتە.